لێ پێچینەوە خۆی گەورە سوپانەوە تەعالە لەگەڵ تاقمیەکە نایکات. شێنەوانە کە خی گەورە لێ پێچینەوەیان لەگەڵاناکە ئەو وەلو زومڕەتین تەدخل الجنەتە من ئومەتی سەبعونە ئەلفەن بغەیری حیساب وەلا عەذەب. حەفتا هەزار هەن لە ئومەتی پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم. ئایا لە هەموو سەدەکان کۆکرێتم حەفتا هەزارە؟ خوا دەزانێت ئەم حەفتا هەزارە لێ پێچینەوەیان لەسەر نیە، هیچ محاسبە ناکرد، کارەکانیان هێندە فول و چاک وە سزاش نادرێن. وتیان چێنێ پێغەمبەری خواوانە؟ فەرمی ئەوانن کە لا یەکتەون، داخ بەکار ناهێنن بۆ شیفە ئیلا مەگەر ناچار کەوی. وەلا یەستەرقوون، داواش لە کەس ناکەن ڕوقیە و دوعایان بەسرا بکەن، داوا لە کەس ناکرد. ولا يتطيرون والرجبين نين بهجتك وعلى ربهم يتوكلون. لها مو بواركان جياني انا فرب بروتواو تنها وتنها بشتيان بخواي خوان بس سبحانه وتعالى بودا وكان دعاء ثلا درسي دا دا تو بشتياني خوابا تواوكريا يا ربي خوايا لي بيشي نوي اسام ما لقب. اللهم حاسبنا حسابا يسيرا. یارەبی خویە کارە چاکەکانمان بۆ ئاسانکە، یارمەتیمان بە لەسەر دیکتی زۆر، عیبادەتی زۆر وە سوپاس گوزاری زۆر. یارەبی خویە چاکەکانمان بە کەرەم و فەزڵی خۆت لێ قبوڵکە و یارمەتیمان بە سفری نەکەینەوە. یارب العالەمین، خوایەمان پارێزە لە گوناه و تاوانەکان. یارەبی خویە بخاتی ناوە جوانەکانە لە هەموو سزاکانی دنیا و ناو گۆر و قیامەت و دۆزەخ پارێزراومان بە فەزڵ و کەرەمی خۆت. نیشتەجی بەهشتمان کە بە تایبەت فردەوسی هەرە بەرز لەگەڵ پێغەمبەران و ساڵحان و شەهیدان. ئامین ئامین و ئاخر و دەعوانە الحەمدلای ڕەب العالەمین. سبحانەک اللهمە ڕەبەنا و بحەمدک ئەشهەد و لا ئیلاها ئیلا ئەن ئەستەغفیرک و ئەتوب ئیلەیک و سەلامو عەلەیکم و ڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوه.